سڵاوتان لێبێ بەڕێزان خۆشەویستان خۆگرم خۆشحاڵم لە وانەیەکی تازەی فێرکاری Adobe Photoshop لە خزمەتی ئێوەی بەڕێز و زێدە خۆشەویستدامە لەم وانەیەشدا دێینە سەر باس و خاسێکی زۆر تازە و ناوازە وەروە زۆر گەرم و تازە ئەویشیان بریتییە لە باسکردنی چەند فلتەرێک لە نێو Adobe Photoshop دا، هەروەکو دەزانن لە نێو Adobe Photoshop دا فلتەراتیشمان هەیە و هەروەها ئەو فلتەرانەش کاری زۆر گرینگ و ناوازە و دەرەجەیەکیان پێ ئەنجام دەدرێتن بۆ زیاتر جوانکردنی پڕۆژەکانی کەوا ئێمە هەمانە و لەبەر دەستمانە. جا ئێستا ئێمە بۆ نمونە وێنەیەکمان هەیە کە دێینە بەشی فلتەرات دەبینین لێرە جۆرەها فلتەر بوونی هەیە یەک لیستی گەورە و گرانی جۆراوجۆر لە فلتەراتمان هەیە. کە لە نێو بەرنامەی Photoshop دا دەتوانین لە بۆ ڕسم و text و جۆرەها شت بەکاریان بینین ئیسفادەیان لێ بکەین. ئێمە بەسە بچینە سەر بەشی filter gallery جێگەیەکمان هەیە کە پڕ جگە لەم قائیمەی کەوا لێرە هەیە لێرەش لە filter gallery کۆمەڵێک بینە و بەردەیتکەمان هەیە کە ئێمە دەتوانین ئیسفادەی لێ بکەین لە کاتی چێ لە کاتی ئەوەی کە بمانەوێت دەستکاری وێنەی بکەین کاتێک کەوا تۆ دەچیە نێو filter gallery ڕاستەوخۆ box ێک dialog box ێکی نوێت بۆ دەبێتەوە هەروەکو برێ Photoshop ێکی گچکە لە نێو Photoshop ێکی گەورە دەبێتەوە جا بۆ ئەوەی تۆ خەوت لێ نەکەوێ وا باشە تۆزێک تۆزێک شتێک بخۆیتەوە بۆ نمونە قاوەیەک یان چایەک یان سەیرکردنی وێنەی قاوەیەک با لێرەکانە ئێمە وێنەکە وا لێ بکەین نیشانمان بداتێن لەو حاڵەتەدا تۆ دەتوانی یەکسەر بیتە سەر fit in view یان بڵێن fit on screen یان شتێک لەو بابەتانە یەکسەر ئەوەکەی گەورەتر کرد لە بۆما یان دەتوانین لە ڕێگەی control plus و وەروە control minus هاتوچۆ پێ بکەی یان دەتوانی control zero لێ بدەی هەر وەکو ئەوەی کەوا تۆ لە نێو خودی Photoshop دا بیتن بە شێوەیەکی ڕاستەوخۆ یەکەم بەشی فلتەر برێن یەکەم بەشی فلتەر کەوا لێروکانە بوونی هەیە ئەوەش دیارە folder اتە کۆمەڵێک فلتەر لێرە خۆیان شاردەوە بۆیە دەتوانین بینە سەر ئەم جۆرەیان کاتێکەوە تۆ کلیک لەسەر ئەم جۆرەی دەکەی دەبینی ئەو وێنەیەی کەوا تۆ دەتەوێ فلتەری بخەیتە سەر بەم شێوازە کاریگەری ئەم فلتەرە ناوازەیەی دەکەوێتە سەر بۆیە کاتێک کە بەم شێوازە فلتەری کەتە سەر تۆ دەتوانی لێرە بن دەستکاری ڕێژە و پێکهاتەی ئەم فلتەرە بکەی کەمتری بکەیەوە کاریگەریەکانی لەسەر کەمتر بکە بەڵام تۆزێک قورسیشە کە دەچیە نێو filter gallery لەبەر ئەوەی نەوعەن ما دەچیە دنیای 3D و ڕێژەیەکی زۆری processor ی کۆمپیوتەرەکەت و هەروەها graphic card ەکەت دەچێتە ژێر کاریگەری ئەم سێ ئەم فلتەرانەی کەوا لێرە دەکرێتەوە وەروە لێروکانە جۆرەها type تەیە جۆرەها type تەیە کە لێروکانە وەکو فلتەر بێن لێرە ڕستکراوە لێروکانە بە تایپ و بە نووسین و بە لیست بوونیان هەیە بۆیە هەر کامێک لە فلتەرانەدا تۆ بەدڵ بوو دەتوانی بە شێوەیەک لە شێوەکان لەسەر وێنەکەی خۆتی دابنێی و وەروا دەستکاری پێکهاتە و ڕێژەی فلتەرەکەش بکەی بە شێوازێکی قەڵەمی و ئاسایی کەوا بڵێن ئێستا لێرە بوونی هەیە بۆیە تۆ دەتوانی okay بکەی کەوا okay ت کرد یەکسەر ئەو فلتەرە لەسەر خودی وێنەکەی تۆ دادەمەزرێ بەڵام بە چ شێوازێک بە شێوازی کەپس یانی یەکسەر یەکسەر فلتەرەکە لەسەر وێنەکە کەپس دەبیتن ئێستا ئەگەر ئێمە بمانەوێت بگەڕێینەوە ڕێژەکەی کەمتر بکەین یا زیاترکەین بە هیچ شێوەیەک نابێتن ئەگەر بەو سیغەیە تۆ بیکەی بۆی با ئێمە control Z ێک لێ بدەین زاناکان وایان پێ باشە بڵێن ئەنیشتاین و جەماعەتەکەی وایان پێ باشە کەوا تۆ پێش ئەوەی فلتەر لە فۆتۆیەکەت بدەی یان لە layer ەکەت بدەی بێی لێرە لە بەشی فلتەر چ بکەی convert for smart filter ی لێ بکەی کە نەوعەن ما وەکو برای smart object ە تاوەکو بتانی بە شێوازێکی وا بگەڕێتەوە سەر فلتەرەکەت بۆیە کاتێک کەوا تۆ کردە smart برێن convert smart filter ت لێدا با کەمێک چاوەڕێ بکەین ئەو okay ئێرەش تەرتیب بکەین ئێستا بێن وێنەکەی ئێمە وێنەکەی ئێمە لە background و قفلەکەی ڕۆی وەروە وەکو smart object ی لێهات ئینجا ئەگەرە تۆ دێیتەوە بەشی فلتەرات لەوێندەرەش بۆ filter gallery تکایە subscribe ی کەناڵی بیرۆکە بە هیچ شێوەیەک لەبیر مەکەن ئەگەر ئێوە subscribe لەبیر بکەن ئەوە منیش ئێوە لەبیر دەکەم جا خۆشەویستانی ئێمە دەتوانین چ بکەین بڵێن ئێستا دووبارە دەستکاری بکەین ڕێژەکەی بگۆڕین زیاتری کەین کاریگەری فلتەرەکەی لەسەر زیاتر بکەین و هەروەها چ بکەین okay لێ بدەین کاتێک کەوا تۆ okay ت لێدا ئەو جارە بڵێن کاتێک کە دێیتە سەر فلتەرەکەت یەکسەر چ زیاد بوو filter gallery یەکە لە لای خوارەوە زیاد بوو هەروەکو ئێستا ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست لێرە دەیبینن ئەگەر نەتانتوانی بیبینن ئەوە وا باشە چ ببەستن. عینەک ببەستن یاخود چاویلکە ببەستن لۆ ئێستا دەتوانین برێن فلتەرەکە بگۆ بگرینەوە پێشتر وێنەکە بەم شێوە بوو بەڵام کاتێک کە چاوی فلتەرەکە دەکەیەوە ئەوە تۆ ڕووبەڕووی چ دەبیەوە ڕووبەڕی کاریگەری ئەم فلتەرە دەبیتەوە کەوا بۆت داناوە بۆیە گەر بتەوێت دووبارە دەستکاری فلتەری ئەم وێنەیە بکەیەوە double click لەسەر ئەم فلتەرە بکە double click لەسەر چێندەرێ لەسەر ئەم فلتەرە بکە یەکسەر دەچێتەوە ئەو شوێنەی دووبارە دەتوانی تۆ بن ئێستا control C ڕێک لێ بدەین بە تەواوەتی نیشانمان بدە کاریگەریەکانی خۆت لەسەر ئەم فلتەرە دابنێیت تۆ بە جۆرێک لە جۆرەکان ئەمانە هەموو گۆڕانکاری دەتوانین تاکە بەتانە دانە بە دانە تۆ تاقیان بکەیت تۆ تێستیان بکەیت یان فلتەرەکەت بگۆڕی بە چێ بە فلتەرێکی تر بە جۆرێکی تر یان لە یەک کاتدا دوو فلتەر لێ بدەین سێ فلتەر لێ بدەین ئەمە چۆن چۆن دەکرێت نمونە ئێستا ئێمە با لەسەر فلتەرێک پێک بێین جارێ لەسەر خێران ئەوانە کەمتر بکەینەوە ڕێژەکانی بەم شێوەیە زیاتر دەبێ بلێن نەبەر level ەکەی یان ئەمە کاریگەریەکان بکەینەوە سفر سفر هەمووی بکەینە سفر بزانین دەرێ دووە تا هەشت بیتن لەمە کەمتر نابێ ئەوە cut کوتە cut out ە فلتەرەکە لە جۆری cut out ە نا زۆر جوان نییە نازانم لەوان بە تەواوەتی ڕەشی کرد لێ تێک پێکدا ئەوە okay مان کرد ئێستا ئەو فلتەرەمان لەسەر دانا ئەو جارە دیسان دێیتەوە filter gallery نەک لێرە double click لەسەر بکەی لە بۆ تەعدیل لێ لێرە لێرە دیسان تۆ چ لێ دەدەی برێن filter gallery لێ دەدەی کاتێک هاتێ filter gallery دیسان box ێکی تر دەبێتەوە ئەو جارە دەتوانی فلتەرێکی تر لەسەر ئەم فلتەرە بدەی دەبتە دوو فلتەری تێکهەڵکێشراو و تێکهەڵپچڕاو و بەم بینەوە بەردەیە okay یەکی لەسەر بکەین کاتێک کەوا ئێمە okay مان لەسەر کرد ئەوا تۆ دەتوانی هەردوو کاریگەری فلتەرەکە لێرە ببینی چەند فلتەرت لێدا هەر هەمویان دەتوانی بڵێن چ پێویستە بڵێن double click یش لەسەر بکەین ئەکسەر بگەڕیتەوە سەر ناو فلتەرەکان وە هەروەها فلتەرەکانی ئێمە چیشی هەیە بڵێن smart smart filter مان چی هەیە smart filter ەکە ماسکی هەیە نمونە دەتوانین تۆ بە ماسک دەستکاری بکەیت ئەگەر ئێستا لەسەر ئێرە control I لێ بدەین control I لێ بدەین هەردوو فلتەرەکەی لابرد کاتێک کەوا سەت و control I لێدا و هەردوو فلتەرەکەی لابرد ئەو جارە دەتوانین کاریگەری فلتەرەکە لە ڕێگەی brush دابنێی brush یش ئەگەر هاتوو تۆ brush ەکەت سپی بێتن ئەوە واتە دانان واتە دانان بەڵام کردە ڕەش واتە شاردنەوە بۆیە ئێمە D لێ بدەین با brush ەکەمان ئێستا برێن ئێمە brush هەڵبژێرین default لێ بدەین D ببتەوە ڕەش و سپی ئەو جارە ئێستا ئێمە چ دەکەین فلتەری سپی لێ بدەین تاوەکو چ تاوەکو ئەو کاریگەریانەی کە لەو فلتەرەدا هەبوو هەمومان لە بۆ چ لێ بکە لە بۆ دابنێتن لە دەوروبەری دابنین بڵێن بە شێوەیەک لە شێوەکان کاتێکەوە تۆ سپی دەکەی لێرەش پیشان دەداتن تا چەند ئەو فلتەرە دانیشتووە لەسەر ئەو وێنەیە بەم شێوەیە تۆ دەتوانی بۆ نمونە بەس لەسەر background ەکەی دابنێی ئەوها بە دەوری دابێی وەکو brush وەروها دەشتوانی لەسەر قەمیسەکەی یان لەسەر زۆر قینە قەمیسە چاکەت و پانتۆڕەکەی کەوا هێشتان دەقی نەشکاوە کاریگەری فلتەرەکە دابنێی ئەوەش هەر وەکو پێشتر ئێمە باسمان کردووە چۆن دەتوانی سوود و قانجاز لە ماسک بکەی بەم شێوەیە دەتوانی وەکو ماسکیش بەکاری بینی ئەمە لە بەشی فلتەرەکان بوو بۆیە فاسڵێک وەردەگرین و زیاتر و زیاترمان پێ لەم وانەیەدا ئەگەر بێتو ئێوە subscribe ی کەناڵی بیرۆکە لەیاد نەکەن بە هیچ شێوەیەک.